زوڵفت لادە با مانگ بەر بێ. زوڵفت لادە با مانگ بەر بێ. پرچەکانت ئەو چیخەیە بەهەشت لە دۆزەخدا دەبڕێ. بە لادانی دەرگای خەیاڵ واڵا دەبێ. پرچەکانت ئەو پەردەیە لەو دیوێوە جێدەستی خالیق دەبینرێ. بە ئەستێرە هۆنراونەتەوە پرچی تۆ. ئەی پێم ناڵێی کێ دیوێتی مانگ بگیرێ بە ئەستێرە؟ زوڵفت لادە با مانگ بەر بێ. نا لای مەدە، کێ دیوێتی مانگ کە گیرا ڕۆشنتر بێ بە شەوقتر بێ؟ کێ دیوێتی مانگ کە گیرا وەک ڕۆژی نیوەڕۆی لێ بێ؟ زوڵفت لادەی یان لای نەدەی تۆ ئەو مانگەی کەوا هەردەم لە ڕۆژ بچێ.